بەڵە بەرەزان ئەمڕۆ ئەنجومەی نوێنەرانی عێراق کۆ دەبێتەوە بڕارە پرۆژە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا و قەزا و ناحیەکان دەنگدانی بۆ بکرێت یاخود بخرێتە دەنگدانەوە بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمەلای پەیامنێری کەنێن زیاد ئیسماعیل کە لە شاری بەغدا و لە گڵماندا زیاد سڵاوت لەبێتەوەم کاتت باش زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەکەی ئەمڕۆی ئەنجومەی نوێنەرانی عێراق لای چۆیە بەڵێ سۆکارم کاتی تۆ بنێرانی کێنێن باش هێشتا دانیشتنەکەی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەستی پێنەکردووە بەڵام ئێستا زەنگی ئاگادارکردنەوە بە بەردەوامی لێدەدە بە هۆی پەرەمانتاران بڕۆن ناو هۆڵی کۆبنەوەکە سۆکار ئەمڕۆ لە خشتەی کارنامەی پەرلەمانی عێراقی 11 بڕگەی لەخۆ گرتووە یەکەم بڕگە ئالۆزترین ئەو پرۆژە دەنگدانە سەر ئالۆزترین پرۆژە یاسا کە لە ماوەی ڕابردوو گفتوگۆی زۆری لەسەر بە لە ماوەی پێشوشدا ئارام شێخ محەممەد جێگری سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەوەی ڕاگەیاند بوو کە ئەوان بۆی ئەو ناوکۆچانەی لە نێوان پێکهاتەکاندایە بۆیە ئەم پرۆژە یاساییان بەردەوامی لە خشتەی کاری پەرلەمانی عێراقی دوور خستۆتەوە ئەویش هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لەگەڵ قەزاکانە ئێستا ناکۆچێکی زۆر هەیە لە نێوان کورد و عەرەب و تورکمان بەتایبەت لە کەرکووک بۆ پارێزگاکانی دیکە هیچ زیانێک کێشەی نییە بەڵام بەشێک لەلایەنەکان پێیان وایە دەبێت کەرکووک حالەتێکی ئیستثنایی پێبدرێ دەمێ ئەوش بڵێم سۆکار تا ئێستا سێ پرۆژە یاسا هاتۆتە بەردەم سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەرانی عێراق یەکێکیان لەلایەن سەرۆکایەتی کۆماری عێراقەوە یەکێکیان لەلایەن کۆمەڵێک یان ژمارێک لە پەرلەمانتارانی تورکمان پێشکەش کراوە هەروەها لیژنەی یاساییش ئەویش بە هەمان شێوە پرۆژە یاسایەکی پێشکەش کردو بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و قەزاکان سۆکار ئەمڕۆ لە نێو خشتەکە داهاتووە لە یەکەم بڕگەشتدان دراوە نازاندرێ ئایا ئەم لایەنانە تا ئێستا کەوتونێتە گفتوگۆ یاخود ڕێککەوتونە سەر ئەم بابەتە یاخود نا بەڵام وەکو باسم کرد لە ماوەی ڕابردا بە بەردەوامی کێشەی لەسەر بووە بۆیە بە بەردەوامی دواخراوە لە نێو خشتەی کاری پەرلەمانی عێراقی بابەتێکی دیکە ئەمڕۆ تورکمانەکان پرۆژە یاسایەکیان پێشکەش کردووە دەیان بازەوە دەکەن کە مافەکانی تورکمان بپارێزێت دیارە لە عێراق چەند ناوچەیەکان کە تورکمان تێیدا زۆرینن یان بەشێکیان یان بە پێکهاتەی دووەم دێن ئەمانە داوا دەکەن کە مافەکان یاوان تێیدا بپارێزێت لە چوارچێوەی ئەو یاسایە کە دایانەوە هەروەها سۆکار لەبەر ئەوەی کە ئێستا کەمترین شوێن ماوە کە داعشی تێدا مابێت بۆیە بەتایبەت سوننەکان بە بەردەوامی داوا دەکەن کە ئەو ئاوارانەی تا ئێستا لە کەمپەکان دەژین دەبێ بگەڕێنەوە شوێنەکانی خۆیان بەڵام سەرۆکی لیژنەی ئاوارەکان لە پەرلەمانی عێراقی لە ماوەی ڕابردوودا ئەوەی بەکێنێن ڕاگەیاند بوو کە ئەوان یەکێک لە کێشەکانیان ئەوەیە تا ئێستا بەدەست کێشەی کۆمەڵایەتیەوە دەناڵێن لە ناوچەکان بۆیە ئەمە کێشەیە کە هەروەها کێشەی دووەمژەوەیە کە بۆتە ڕێگر لە بەردەم ئاوارەکان ئەوەیە کە بگەڕێنەوە شوێنەکانی خۆیان تا ئێستا خزمەتگوزاری پێویست نییە هەروە لە ڕووی ئەمنیەوە کو پێویست ئەم ناوچانە تا ئێستا پۆلیسی خۆجی نەگەڕاوەتەوە شوێنەکانی خۆیان بۆیە ئەوان بە بەردەوامی لە هەوڵی ئەوەدان کە بتوان ئەم دوو کێشەیە چارەسەر بکەن بۆ ئەوەی کە زۆرترین ڕێژەی ئاوارەکان بگەڕێندرێتەوە لە ماوەی ڕابردوودا وەزیری کۆچ و کۆچبرانەوە ڕاگەیاند بوو کە ئەوان لە ساڵی 2017 هەوڵ دەدەن ساڵی گەڕانەوەی ئاوارەکان بێ و زۆرترین ئاوارە بگەڕێننەوە شوێنەکانی خۆیان یەکێکی دیکە لەو بابەتانە گفتوگۆکردنە لە سەبارەت بە چالاچەکانی لیژنەی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئەوان ئەمڕۆ لە وەرزی ڕابردوودا سەرجەم ئەو چالاچانەی کردوانە پێشکەشی دەکەن لە بەردەم ئەندامانی پەرلەمانی عێراقی دەیخوێننەوە بەڵێ سپاس بۆ تۆ زیاد بۆ هەر زانیاری کوێنە دەگەڕم ولات